ئەی هەزار ماشەڵا جوانم جوانە دوو چاوی ئامەی هەتا ئەو کچە بۆم نەبی قەت ناگەم بەو مەرامەی دەڕوا خۆی دەلەنجێنێ وەک تاوس و نەعامەی تێر نابم لە تەماشا و لەو بۆن و لەو بەرامەی خوا بکات و ماچم داتێ لەو سەر کوڵم بەتامەی لەو لێو کوڵ ماڵەی نازانم ماسکەم کامەی چی بکەم مەر نەرم نابێ ئای لەو دڵە نەفامەی شەو و ڕۆژ دەناڵێنم لەناو ئەو هەموو زامەی بێت و ئەو کچە بۆم نەبی دەگەم بەو سەرەنجامەی دەمرم سەر دەنێمەوە دەم پێستنەوە لە خامەی هەتا کەی ڕوحمێ ناکا بەو دڵە بێ ئارامەی بە شەو و ڕۆژ لە دوای من دەڵێی بوویمە خەدامەی نێچیرڤان شێروانی دەنێرم ئەو پەیامەی شادی کاک نێچیرڤانی بەرز بێ ئەو مەقامەی بۆ کێ خوا ئەفەیە سڵاو لەو هەیبەت و سامەی شادی سەفین کۆلەیە دەنگم دێ وەک ئوسامەی دەنگم دێ وەک ئوس ئای بۆ کێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ بۆ کێ دەڕوا هەر دەڕوا هەر دەڕوا بەجێم دێڵێ تازەم دۆستێ گرتیە دۆستێ گرتیە حاڵیم کەوتۆتە فێڵێ بەو برژانگەی وەک نەشتەر پەردەی دڵم دەچێڵێ پەردەی دڵم دەچێڵێ هەر پێی دەڵێم بۆ ماچێ بێوەفایە ناهێڵێ بێوەفایە ناهێڵێ. سۆزەی گەردن مراوی بەینەڵە جوانە چاوی کەی بەردی پێداداوی تاگەر بێتە خزمەتم بۆ خۆم دەچمە سەڵاوی هیچ دەکنم عەیب نییە بەسەر کۆتی و بەکڵاوی دەڵای بەرخی یەک ساڵەی دەدایەت بەجێ ماوی هەت کەس لە گوڵەی لەم من کرد وایە ڕەش بێ لاوی هەت کەس لە گوڵەی لەم من کرد وایە ڕەش بێ لاوی داماچێ ئەو گاور بابەی شیرنە وەکوو کەکاوی ئەو بەندەی تەقدیم دەکەم لێرە دەچمە سەڵاوی بۆ خۆت بێ سەفین کۆلا زۆر بە پیاوم داناوی پێشتر بە کاکۆسرەتی بەداوی من گیراوی ڕەفیقی کێ خوا جەلال بەم بە خسووسی داناوی هەر هەمیان بە خێر دێنەمای لەگەڵ عومەر خۆشناوی لەگەڵ عومەر خۆشناوی. ئای من دڵتەنگ و غەمبارم ئەتۆ لە کەیف و شادی گەر تۆ دەبی بە شیرین دەناڵم وەک فەرهادی ماشەڵا مەکر بازی شاجوانەکەی ئازادی سەد خۆزگەم بەو ڕۆژانەی قەتم ناسێ لە یادی دەستم لە ناو دەستت بوو دەچووینە لای خانزادی پاش 3 ساڵ خۆشەویستی بۆ لێم کەوتیە ئینادی ئامانج یاخی تۆی نەبی هیچ شتێ نادادادی وەرە دەستم دەستۆکە ژیان دەڕۆ میعادی لەسەر سینگت دەخەوم وەک دۆشەک و لبادی ئامانج یاخی تۆی نەبی قەت ناگا بەم برادی مادەم دوورم لێ دەگری نیش دەیدەمە عینادی سندم خواردێ سوار نابم لە BM ی گەڕادی سیدی فەڕەی لێ نادەم لە کوران و ئازادی تا ئامانج یاخی مابێ دەم نادا لەم مەوادی ئاشا لە سۆمەندرین و لە سیمۆ و تڕامادی تۆوەی لە هەموویان دەکەم مەی و مەیخانە و نادی وعدێکەوە بە خۆمدایە دێمەوە سەر بیلادی شێ خێر و خۆشی دیوە لە ژیانی موعتادی بۆ شێخوا ئەفەیە بژی بە خۆشی و شادی ماڵێ شێخوا زەلالی مەشهورن لە ئازادی بۆ عومەر کۆیە ئەتۆم ناچێ لە یادی ڕەفیق شێخوا جەلال دەیڵێم هێواش و هادی لە خۆشی نێچیرڤانیا هاتیمە لە ئازادی بۆ سەفین کۆلەیە بێ پارە و ماڵ و مادی شادی سەفین کۆلەیە خوا ئاسڵ کامرادی. ئاینە خۆش و دەردەدارم دەردەکەم بێنەوەیە وەرعەزلە تێغەوەتت بێ ڕەسوول اللهە سەرگەردی باڵاتم بەندم نەدەی دڵبایە دەڕوا خۆ دەلەنجێنێ دڵای بەرخی ساوایە دەڵێ مێوژە ڕەشەیە لە ئالانێ دڵایە وەی سەرێم تەحت و داما بەند جوانم بوونایە ئەی لەو گبڕۆنە شەماڵی دەمێک دێ دەمێک نایە دەیدا لە گورێژی شۆڕێ باران دێتە سەمایە ڕوومەت گوڵەی کەمێرێ دەبنی ئەشکە و سەقایە بۆ کاک نێتی شەروانی دەکن بەندەی ئاقایە کاک ئەفۆی بەخێر دێنم بۆ من خۆش بێ چۆخایە خۆشە سەفین کۆلەیە لەکن بەندەی ئاغایە مخلیسی کاکۆسرەتم لە ماڵێ لە دنیایە بەم خۆش بن فەقێ مەرجی مەشهورن لە دنیایە بەم خۆش بێ عومەر کۆیی بۆی دڵێم لەو هەوایە ڕەفیقی. کێ خوا دەدات دەی دڵ ناچێ بەزایە چونکە کۆسە لێرەیە چۆنم عەرز کرد وایە پایەدار بێت ئیشەڵڵا بۆ بەنزینخانەی ڕۆمایە مەشهورە لە دنیایە لە جادەی شەقڵاوایە لە جادەی شەقڵاوایە. ئای لەسەر هیچ و خۆڕایی ئاو جوانە لێم تۆراوە دوێنێ سەلامم لێ کرد بە قورسی جوابی داوە پێم گوت وا مەکە جوانێ زەرگم بۆ تۆ سووتاوە سێ ڕۆژە نام دوێنێ ئارامم لێ بڕاوە سەیری هەر لایەک دەکەم تەنیا تۆم لەبەر چاوە تازە لەسەر ژێرت نیم قەول و بەڵێنم داوە ئەدی قرار وا نەبوو ببین بە بووک و زاوا واز لەوەش قەت ناهێنم هەتاکوو ڕوحم ماوە و کەینێ دەمگریە باوەش وەکوو منداڵی ساوا جوانی وەک تۆم نەدیتیە لە باشوور و ڕۆژاوا جوانی وەک تۆ مەحاڵە قەت خودا دای نەناوە ڕوخسارت دەڵڵەی مانگا ئەستێرە دەورەی داوە سەبارەت بە چاوێکت ئاوەدان بێم مەنکاوە سلەیمانیت لەسەر گێڕم بە شاخ و گرد و چیاوە ئەگەر ئەوەندەش کەمە کەرکوک و ڕەئی ماوە دایکەمە فیدای نازت هەولێر و بنەسڵاوە سیاوت لەسەر گێڕم شێخ شەروان و عەلیاوە مەخمورت بە قوربان بێ قەراج و کەندێناوە ئەگەر ئەوەندەش کەمە خەبات لەگەڵ تۆزاوە نێچیرڤان شێروانی پایەدار بێ ئینشاڵا خوایە نەبێ بە چاوە شادی کاک نێچیرڤانی ماڵێ مە بەش نەکراوە ئەو ساڵیادەی پیرۆز بێ خوایە نەبێ بە چاوە بۆ کێ خوا پەیا شانمان بە شان یەک داوە بۆ نەقیب هەورامانی بۆ ئەوتان نەهێناوە بۆ نەقیب هەورامانی ئەشهەد و مەرد و پیاوە ڕەفیقی منداڵیمە ئەگەر نەبینی ماوە ڕەفیق کێ خوا جەلال دوور بە دوور ڕاوەستاوە بۆ کاک سەفین کۆلەیە ئەو بوو لەمنی ژێڕاوە دووبارە بۆ کۆسرەتی چاوی لە چاوم ناوە کاک عومەر لێرەیە بەخێر بێ ئەو خۆشناوە کۆییە یان خۆشناوە بەخێر بێ سەراو چاوە بەخێر بێ سەراو چاوە. دێڕیان دەحێرە لە هەولیران دۆڵارە بە گوشەی چاوی جوانت چرتت لێ کرد بە پارە ماچی چاو ڕەشی خۆم پێم بە 300 هەزارە ئەی بە سەر منیان داداوە تاکو تۆپ و تەیارە دەڵێمێکم دەزانی بەڵێ من دەشایارە لەبەر گەردنی دەمرم دەڵێی دەزگا و ڕادارە گەر بابی دەوڵەمەندە من چاکم بۆ شوانکارە ڕەوت و ڕۆنیا زۆر جوانە ئامینێ و شێوزارە کەزیای دەڵێ ڕەشمارە سینگت باغی هەنارە بێتر بە نێچیروانی عەرزی دەکەم مەودارە کێخوا ئەفە لێرەیە زۆر مەرد و بەندەمارە بەندەی سەفی کۆدەیمە عەرزی دەکەم دووبارە کۆسرەتی فەقێ مەرگی بۆی دەڵێم لەو نەوارە بۆ بەنزیخانەی ڕۆمای مەنشوورە لەو شارە عومەر خۆشناو لێرەیە زۆر مەرد و بەدەمارە کاک ڕەفیق بەخێر دێنم کوڕی کێخوا جەلالە کوڕی کێخوا جەلالە. ئای ئامینێ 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 ئامەجان قەدی دەڵێی بلوورە سینجی دەڵێی مافوورە دەوای گەردن سنوورە لێ جوانە ئەو بەرموورە هەمووی لە تاو وەستەیە دڵ دەسووتێ وەکوورە بۆنی هەناسەی خۆشە دەڵێ عەتر و بخوورە دەڵێ مەیاری چاومەست لە تۆ جوانە تەنوورە هێندە بەلام زوو مەکر بەلامدا ڕامەبوورە و چاو پڕ لەک لە خوێن شیرین ڕوخساری دەڵێی نوورە خۆشی و شادی ئەم ژینەی تەنیا لە من و تۆ دوورە بۆ نێچیرڤان شێروانی لانادەم لەو دەستوورە بەندی شێخوا ئەفەیە دانیشتیە لە حزوورە بۆ نەقیب هەورامانی یاخوا شوێر بم لێم دوورە ماڵێ شێخوا جەلالی لە ئازادی مەشهوورە و لە ئازادی مەشهوورە. ئەرێ ئامینە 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 ئەرێ دەردت لە گیانم مێرە یا ئەڵا لەسە خێرێ بە قوربانی چاوەکەت بەینی کۆیەوە و لێرێ. ماندوو بووە پەنجەی دێشێ ئاوی گوڵان دەدێرێ ماندوو بووە پەنجەی دێشێ ئاوی گوڵان دەدێرێ موخلیسی کاک ڕەفیقم جەنابی زۆر بەخێرێ ماڵە شێخ وازەلالی مەنشوورن لە هەولێرێ مەنشوورن لە هەولێرێ. ئای کوانێ وەک یارم جوانن شەو بۆ گوڵە گەزیزە شیوەن و گریانی من لە تاو یاری ئازیزە خودا بۆ خۆی دەزانێ مدەتێکە لێم زیزە لە دووری بەژن و باڵت هەموو کاتم پایزە دەڵێمە یاری چاومەست بەسیا و ناز و فیزە جارێک بڵێ خۆشمەوێی بۆم دەبێتە موعجیزە قاقا و نیگا و نازی تۆ جوانترین سوپڕایزە دەست هەڵناگرم لە باڵت لێم دەن بە چەشی ویزە کۆسرەت فەقێ مەرشی ئەو دانیشتە لەو ڕیزە ڕەفیق شێخ خوا جەلال نەڵێی بە هەوا و فیزا لەگەڵ ئەو کاک عومارەی لە کن بەندەی ئازیزە بۆ شێخ خوا ئەفەیە نەڵێی بە هەوا و فیزا بۆ ڕۆما ئۆیلیا لەو هەولێرەی فایزە لەو هەولێرەی فایزە. یەک شەوە ئەبرم پەیوەستە پێکەوە هۆدیگەر لە دنیای مەحلومە یارم هەوا پێ من ئاوزگام دەما کارمام دە پێم گێڕەوە هەر دەڵێ مای نەشەیە زولفی بەرداوەتەوە ماڵە شێخ خوازەلالی هەمان دەگرم پێکەوە پایەدار بێت ئیشەڵڵا با لەو بەندەی بێنمەوە دەڵێ عایدی شێخ وایە بەو شێخەکان یەکەوە من لە شێخوای ناترسم پارەی دنیا لای ئەوە پارەی دنیا لای ئەوە. Yeah, top, top, top. ئای بوویمە وەلی دێوانم دەسووتێم لە تاو شەمێ لە تاو بەژنێ باریشی دەناڵم هەموو دەمێ سەر و ڕدێنم سپی بوون لەگەڵ گریان و غەمێ شەو و ڕۆژ لە ماڵەیە نایەتە ناو عالەمێ زۆرم ئەول لە دوودا فایدەی نییە نایگەمێ داوام لێکرد بۆ مەسێ دەیگۆ ناکۆ نادەمێ ئاوا تو ئارەزوومە بێتە باوەشم کەمێ دوو شەمامەی سەرسینجی فەضلی خۆم دەستیان دەمێ ئاشا دڵداری ناکەم لە پاش چاوی مریەمێ نێچیر بە شێروانی لە دڵت مەگرە هیچ غەمێ بۆ سەفین کۆلەیە ئەلەو بەندەی دەتگەمێ بە دەردی سەرۆک دەڵێ یا عەڕەبی قەت نەچەمێ یا عەڕەبی قەت نەچەمێ. ئایامینە هێمەت بێنە بەڕوم تێکە بەداڵ ڕوم تێکە تاکەی چاوم دەمبەستی منداڵیم بسمم بێشم سێ بەس بە درۆیانم جەشکا چاوت وەک گەلاوێژێ مزدە تا دڵێ پێکا سنگت مەیدانی ڕێکایە لەسەر یەو سینگەم جێکا خێری بەقەت ئەدەکا کابرای مێردی گەوادا ئێواران دەری دەکا گەر لە دنیا ڕۆن دەژی قەت مەنعی عاشقان مەکا نێچیروان مکافەئە هەڵای بۆ پڵوان دەکا شێخوا ئەفە لێرەیە مەردە تەنازول ناکا مەردە تەنازول ناکا. ئای زستانی سەخت ڕۆی بڕا ئەوە بەفر و باران یاخوا بەخێر بێی بار وەرزی عەشق و دڵداران گەزیز ئەو شەو بۆ نێرگز دایگرت دەشت و کۆساران هەستە با بڕۆین دوو بە دوو هەر وەکو جاری جاران ئەی سەرخۆشە ڕاکشێن لە ناو گوڵ و گوڵزاران تاوێ وەرە ئامێزم هەر لە چاوی بەدکاران خۆم دەکەم بە قوربانت هەموو ڕۆژێ دەزاران جوانی وەک تۆم نەدیتیم گەڕاوم خاچی تاران دەست هەڵناگرم لە باڵات بمبەنە پاش سێداران ڕەفیق شێخوا جەلال مۆشاد بن بە قیاران بۆ کاک عومەر خۆش ناوێ با بمرە شەرمەزاران مادەم کۆسرەت لێرەیە زەفتی کەل لە نەواران بۆ نەقیب هەورەمانی و خۆزگەم بە جاری جاران ماڵێ شێخوا جەلالی مەشهورن لە گشاران مەشهورن لە گشاران. دەبەر یەو چاوە دەمرم. هەڵیان دەگێڕیاوە لێم هەر وەک ڕەشماڵی ماڵێ یاخوا دەگەن لە تاڵم تۆ مهندسی ئەم من ڕێم بم کوژی بم سووتێنی شتەی چاوی مرۆتێم تا لە دوایە تۆبەی دەکەم پێت فەرزە لە مزگەوتێم خەڵک بۆ خۆی دەیزانی مەعتەلی چۆڕەک نەوتێم پایەدار بێ کاک کۆسەر ئەو شۆکە بۆ وێ دێڵم ئەو خاوەن بەنزینخانە بۆ هیچ کەس ئاوای ناڵێم دیکەم سەفتاح پشتێنی دەیکەم سەفتاح شکێنی جەنابت پێدا دێم لە جەنابت پێدا هەی میوانی تۆ میوانم میوانی تۆم گوڵاڵە وەختە شێت و وەحشی بم دەچێ ئەو چاوە کاڵە شێخی سەنعام بدبینێ حەتمەن تۆبەی بەتاڵە کاک ڕەفیق بەخێر دێنم کوڕی شێخوا جەڵاڵە کوڕی شێخوا جەلالە. ئای لەبەر سەرگۆنە دەمرم هەر دەڵێی جەواهێرم لەبەر ئەو برۆیە دەمرم هەوسە دەڵێی شمشێرم لەبەر ئەو چاوە دەمرم بۆتە مانگ و ئەستێرە لەبەر ئەو بەژنە دەمرم ڕێکە دەڵێی بلوێرە جوانی وەک تۆم نەدیتیەم گەڕاوم لەو هەولێرە لە سایەی چاوی تۆیە ئەگەر من ماوم لێرە هەر چاوەڕێ ژوانێکم وەڵامم بۆ بنێرە بۆ نازانی لە مێژە لێوم بە لێوت فێرە تاوێ وەرە ئامێزم بەخوا و پێغەمبەر خێرە هەموو شەو دەتدوێنم بە چات و بە کامێرا وەکو من بۆ سوتاوم ئەتۆش من هەڵببژێرە ئەگەر نابی بە یارم چیدیم پێ ڕامەبوێرە دەڕۆم لێرە نامێنم ئیدی بە خۆم بسپێرە نێچیر بە شێروانی ئەوشۆ مێوانم لێرە ئەو ساڵگادەی پیرۆز بێ ئیشەڵا ئاخیر خێرە بۆ سەفین کۆلەیە تەسویر کە بەو کامێرا سەفین کۆلەی دەدوێنم هەڵنایەت دەڵێ شێرە مۆشێ خوا فەیە پێ و قەدەمی بەخێرە ڕۆما ئۆیل دەدوێنم مەشورە لەو هەولێرە بەنزینخانەی ڕۆما مەشورە لەو هەولێرە کۆسرەتی فەقێ مەرشی من دەزانم چاوتێرە نەخۆشی ئەو عومارەی بە بەندان دەکەم ژێرە بە بەندان دەکەم. ئای ئامان دەی دەی ئامان شای نم نەمەو ئامان ئامان دەی دەی ئامان شای نم نەمەو ئامان سوتام و برژام بۆت چیژی هەورام ئامان سوتام و برژام بۆ تۆ جوانی هەورام ئامان. حەیلێ گڕێ مالەمایە پانەی دڵی کەلایە خۆم دڵەکەی کۆچ کەوتوم کەتمە داوێ لەیلایە هەی لە بەرگریان و زارت شەو ڕۆژم خەونایە مادەم کە کوتت مەدڕەشە هەی دادێ من دەڵێم وایە بەندەی کێخوا پەیمە بۆ ویم سەر لە ڕێدایە بەم خۆت بێ سەفین کۆلە نەناڵێت لە دنیایە کاکۆ سەد فەقێ مەرجی چۆنم عەرز کردوایە ئەو خاوەن بەنزینخانە یەرچەندی بڵێم ئاغایە. یەک سەعاتم بۆت دەڵێم شەقەی شاباشت نایە کاکۆسە زوو بینێرە کوڕە هەر لە تۆ نەقەومایە هەر لە تۆ نەقەومایە هەی نامان وەی وەی ئامان شانێ و نەما ئامان نامان وەی وەی ئامان شانێ و نەما ئامان سووتام و برژام بۆ تۆ کچێ بۆ کچی کەڵنا ئامان بۆ کچی کەڵنا دەست زیاد بێ. ئای باری وشتران لە پاشا زێڕ و زیو و قوماشا مەزڵی یارم لە شێیە بۆکان و ئیندر قاشا ئەگەر یارم لێم تۆرا ئەمن نام هەوێ عاشا هەرە بەرەو خاڵەی نەمرم ڕەشەوە خاڵی ماشا بۆ ماسەکەت هەرزانە سلەیمانی و برایم پاشا ئەگەر ئەوەندەش کەمە بۆکان لەگەڵ گرگاشا کۆسرەت فەقێ مەرشی بەزیاد بێ ئەو شاباشا من کۆسرەتم خۆش دەوێ لەگەڵ بەندەی ولداشا بۆ ڕۆما ئۆیلیە بەنزینەکەی زۆر باشە دووبارە بۆ سەفینی دوایێ نەڵێی عەیاشە بۆ شێخوا ئەفەیە چۆنم دەکەی تەماشا چۆنم دەکەی تەماشا. ئای دەردت لە گیانم بدری جوانی زەمبیل دڵ بگری دەگ لە کیسەت بە زیادێ دەیڵێم بۆ کاک کۆسرەتی دەستت بە بەهاڵای بگرێ مەولودی پێغەمبەری. حاجەت لەسەر دەگێڕم ئەنتیقای کەڵە خدری پایەدار بێ کاک سەفین دەیڵێم بە پێغەمبەری ئەو پوڵەت لێ بەزیاد بێ یا ماڵە پێغەمبەری پایەدار بێت ئیشەڵڵا نەمی ناڵێم بوێبەری پێم نۆرەی کێ خوایە سوێندم بە پێغەمبەری پێم نۆرەی کێ خوایە دەیڵێم بە پێغەمبەری کێ خوا ئەفە لێرەیە نۆبە گەیتە سەری سەری بەگەیە سەری سەری بەگەیە سەری زیاد بێە. ئای لەبەر ئەو بەژنەت دەمرم ڕێکە وەک عەیزەرایەنی لەبەر ئەو زولفەت دەمرم ڕەشاوەکی قەترانی زولفی پەخشان پەخشانە ئاڵۆزە لە سەرشانی لەبەر ئەو برۆیەی دەمرم حەوساوەکی کەوانی لەبەر ئەو مەمکەی دەمرم خڕاوەکی فنجانی ئاوات و ئارەزوومە باسکەم سەری کوڵمانی خۆشە لەگەڵی جووت بی شەوێ هەتا بەیانی کێ ئەمن و ئەفسای لێکا ڕووی ڕەش بێ وەک شەیتانی هەموو ڕۆژێ دەجاران خۆم دەکەم بە قوربانی دوێنێ چاوم پێی کەوت لە کن ئوتێل دیڤانی چاکی زۆریم لەگەڵ کرد پێم بۆ بۆنی گەرانی وەکی جاران نەماوی ڕەنگ زەرد و پەرێشانی دەی بۆ سەید لەبەر تۆ سوێند دەخۆم بە قورئانی کەینی دێ خواز بێنیم ناخۆشە چاوەڕوانی بۆ کێخوا ئەفەیە دانیشتم شان بە شانی کوڕی کێخوا جەلالی مەردی و لە مەردەکانی بۆ کێخوا ئەفەیە ماچ دەکەن چاوەکانی هەزار سڵاوی لێبێ بۆ نەقیب هەورامانی کێخوا ڕەفیق لێرەیە دوایێ نەڵێی نەیزانی ڕەفیق کێخوا جەلال خۆم دەکەم بە قوربانی سەفین کۆلەی دەدوێنم بۆ خۆی و دۆستەکانی دووبارە بۆ سەفینی هاتوومە بە میوانی کۆسرەت فەقێ مەرجی پایەدار بێ خوایە چەند مەردە خوا دەیزانی کۆسرەتی فەقێ مەرجی مەشهوری کوردستانی مەشهوری کوردستانی. هەی. ئایدن ئایدن لە منی کەوێ هاوی وێڵم بخەوێ دڵ هەندە گەڵەن گەوێ کەس لە عەبدە ملی دەشێ بەسەر سینگی ناکەوێ دەستی دایە قورئان ئای شوو ناکەم سەر باوێ لە من و لە گولەکەی مێردان کامانت خۆشتر دەوێ باندەی کاک نێچیروانم لە ڕوعی شەریفیت کەوێ پیاو لە پەنا ئاگری بێ پڕوشی پێ دەکەوێ پڕوشی پێ دەکەوێ. ئای مەڕاتەوە بەرەو دێ خێڵاتەوە لە کوێستان جا مەگەر لەو مژدەیدا خۆدانم لەسەر دەستان قاچاغم مەکای لە دەست وەک تریاکی تورکستان هەر ئەوەندەم مۆڵەتدا مەمکت بگرم بە دەستان کەشاوەرزی مەرزیم کرد لە خەتی ئەفغانستان با لەسەر تۆ بگیرێم لە کۆمیتەی شارستان هەرزانە بە چاوێکت بێوران و باوێ و نوستان سەفین کۆلە لێرەوی هیچم نابێ نقوستان کۆسرەت فەقێ مەرشی و بۆ باقی خۆشەویستان بۆ شێخوا ئەفەیە دەیڵم شعر و هەڵبەستان ماڵێ شێخوا جەلالی مەشهورن لە کوردستان مەشهورن لە کوردستان. دێڕان لە دوور دەنوێنێ نیو لیرەی پەناویە دێڕان لە دوور دەنوێنێ نیو لیرەی پەناویە مەگڕ و مامەش و پیران جوانێکی وای لێ نییە هەز کەس بڵێ جوانیە تەڵاق و دینی نییە ماڵیان لە هەولێرەیە دیرانی چرا بەرقیە کەم کوداوێ زانت بم جوانی دڵی عۆریە باندەی شێخوا فەیمە گوتنێ من خۆشیویە بەخێر بێی برا گەورە گوتنێ من خۆشیویە ڕەفیقی شێخوا جەلال ئەو بەندە حایدیویە پوڵەکە هی خۆی نەبوو من بە قەرزم قبوڵ نییە بە قەرزم قبوڵ نییە. ئای ڕێحانێ سەر دوێراوێ شەو بە شەو پەلکێ داوێ لێم چوویە دەست سەنگەرێ وا دیارە سولعت ناوێ دەستم بە دامانت بێ تفەنگم بەرەو چاو ماوێ نۆ پیاوت لە سەر دەکوژم وەک میرزاغەی گورگاوێ ئەگەر دۆست بەدڵی خۆی بێ بیللا دەڵاڵی ناوێ کانی گوێزت بە قوربان خەڵات و شیلاناوێ پایەدار بێ ڕەفیق لە. تۆ دەکەم سڵاوێ شێخوا ئەفە لێرە بی من شاباشی تۆم ناوێ من شاباشی تۆم ناوێ. پەیوەستە پێکەوە ئاریگەر لە دنیادی مەحلومە یارم هەوا لێمە لاو زلگاندنا کارمەڵدە پێگێڕەوە بۆ ڕایدی ئیبراهیمیا با لەو بەندەی بێنمەوە شەریفی ناوی دێنێ بەو درەنگە نیوەشەوە دەستوری کاک کۆسرەتیا هەر مۆفەق بن پێکەوە بۆ مام یوسف خۆشناوی ئەو بەندە بەندی ئەوە خۆشە مام سەیدی با لەو بەندەی بێنمەوە شاباشی ڕەفیقی بەو شێخەی خانێکەوە کوڕی شێخوا دەلالە هەموو مەنزورم ئەوە مادام عایلی سەریە لە عیسەی کەم دەبتەوە لە عیسەت کەم دەبتەوە. ئای لە سەرزادەی توش هاتم دەیگۆ ناو شەو بۆیە ماڵمان لە ئازایریە معلینم مەشتاونۆیە پێم گودام دژە ئامازم ماڵمان لای ماڵینگۆیە دەڵی قەتت نەدیوم ئەمنت لەلا نامۆیە هەزار سونی بۆ خواردم دەیگۆ هیشتام لە تۆیە نەمدەزانی پەیمانی تەپلەدان و درۆیە خینی پیاوی دەمژیتن عەینەن دەڵێی مۆیە قوتابیان دەخوێنێ ئەو جوانە لە زانکۆیە ڕۆژەک بە بەلۆنی ڕۆژەک بە بڕادۆیە بۆ شێخوا ئەفەیە زۆری شایی بەخۆیە بەندی سەفیر کۆلەیە حکومەتی سەر بەخۆیە ساڵیادی نێچیرڤانیا با پێم نەڵێ درۆیە کۆسرەت فەقێ مەرشی سەربەرزە وەک هەڵۆیە بەندەی عومەر خۆشناویم چەند هێدی و لەسەر خۆیە لەگەڵ شەریفی دەیڵم ڕینگەی وەک میلانۆیە بە پوڵی مەترسێنە هەرچیم هەبێ هی تۆیە هەرچیم هەبێ هی تۆیە. ئەی چەند جوانە چاو و برۆت سوتاوە منەبابم بۆت زەرگی بڕێوم کوشتومی لێوی شیرنی وەک گەڵزۆت لێم گەڕێ بە ماسی کەم لێوی شیرنی وەک گەڵزۆت سەتت بە قوربان دەکەم لە تایفەی خۆم و خۆت سەتت بە قوربان دەکەم لە تایفەی خۆم و خۆت کێخوا ئەفە لێرەیە هەزار بەندی دەڵێم بۆت لە خودای دەکەم تەڵەم بێ دەوڵەمەندی ببیە لۆرد پیاسەی سەر بەحرێ بکەی بە سێ جارێ بوو بە شۆرد لە گەرازی ڕاگری وان لەو شەو لەک زیز و فۆرد بەندەی شێخوا ئەفەیمە تو ئیمانم چۆنم بۆت دێڵێم بۆ مام سەیدی دێڵێم بۆ مام سەیدی هەزار بەندی دەڵێم بۆت لەمنەوە وەکیل بوە خوا وەکیل هەمووی بۆ خۆت هەمووی هەڵبگرە بۆ خۆت. شەربێ.